ئێوارەتان باش بە خێراتین مووتالاکەم سەرچاو سەرچوم. شێرپەنجە بریتیە لە کۆمەڵێک نەخۆشی کە هەموویان بۆ جیا دەکرێنەوە کە بریتیە لە گەشەکردنێکی ناوڕێکی خانەکان بە شێوەیەکی خێرا و بێ کۆنترۆل. دیارامون ساڵێک ڕۆژی چواری کانونی دووەم تایبەتە بە بەرەنگاربوونەوەی شێرپەنجە. لەم ڕۆژەدا لەسەر تاسەری دنیادا چالاکی هۆشیارانە دژی نەخۆشەکە دێتە ئەنجامدان. دەمەوێت لێرەدا بەوە بڵێم من وەکوو نەخۆشەیە کە ئازارتەشتووی وەرگرتنی چارەسەری شێرپەنجەم کە ئەویش بۆتە هۆی لە دەستدانی پرچەڕەشەکان و هەموو ڕەنگانی کە ڕوخسارمیان گەشاند بۆ وەکو پشکۆ. بەڵام ئێستاکە بە وەرگرتنی ئەم چارەسەرە و نەخۆشیەکەم هەموو ڕەنگەکانی ڕوخسارم ماتومان و خامۆشن. زۆر سوپاس. بەڵام لێرەدا دەمەوێت بڵێم مادەم دنیا دوورە لە دوو لایەنە تاریکی و ڕووناکی، نەخۆشی و چارەسەر، کەوتن و هەستانەوە کەواتە دەبێت مرۆڤ خۆڕاگر بێت و پڕ بێت لە وزە و هیوە و ئاوات. بۆیە لێرەوە داوا لە هەموو کەس دەکەم بە تایبەت ئافرەتان کە بە لەدەستدانی پرچیان یا کەر ئەندامێکی لەشیان نەبێتە هۆی ڕووخان و بردانی ئومێدیان. و لێرەوە داوا لە هەموو کەسێک دەکەم بە تایبەتی حکومەت و کۆمەڵگە و خێزان و تاکو کۆمەڵگا کە پاڵپشتی هەمووانە بکەن کە پێویستیان بە چارەسەر و پێوی تووشی ئەم نەخۆشیە دەبنوانێ. و لێرەوە زۆر سوپاسی خێزانەکەی خۆمەکەم بە تایبەت هاوسەر ئازیزەکەم کە دەستی خۆشەویستی و هیوا و ئومێدی بۆ من کرد بە قژ و بە پرچ و بە ڕەنگ بە هیوە و بە ئومێد. زۆر سوپاسانەکەم.